ڕێگای پڕ پێچم بڕیوە سەرم هەڵگردی بۆ کوێستانی ڕێگانی بڕیم هێز و تاقەت چون دانیشتم لەسەر کانی کوتمەیکانی ئاوی سەر خاکم چاوی دایکی شەهیدانی دەیک و دەی ڕەحمانی بێمرات خۆ تۆش تاوگەی هەڵدێرانی پێم کوتنا من لە بێکەسی بەسم کردووە بە گیریانی کوتی بێڕەنگە باغیوە بەڕۆم دەبێم بە بارانی دەیک و داوایە دەردی من تۆ بۆ وەک هەوری ئاسمانی کتم سوێن بە قەندیلی نازدار ئەمنی شەری بۆ کوردستانی خودای هەژاریان کوردستان ئادی کوا خاک و ئاسمانی خودای هەژاریان کوردستان ئادی کوا خاک و ئاسمانی